بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. برزان وخوشويستان شيداني پیغمبری خوا صلى الله عليه وسلم أمتي پیغمبری خوشويستمان عليه الصلاة والسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. خوشحال و بختورم که لخزمت اوی برز و خوشويست دا بو اوی همومان بيك و بتسين خزمت یەکێک لە مەوقیف و هەڵسوکەوت و فەرمایشتەکانی پێغەمبەری خۆشەویستمان لەم مانگە پیرۆز و پرخێر و بەرەکەتەدا ئەویشان حاڵەتێک و مەوقیف و هەڵسوکەوتێکی پێغەمبەری خوایە کە تێیدا تووڕە بووە، یعنی ئەو مەوقیفەی کە تاوانێک ئەنجام دراوە، خراپەیەک ئەنجام دراوە بۆ ئەوە لەسەر ئەوە پێغەمبەری خۆشەویستمان صلی الله عليه وسلم تێیدا تووڕە بووە. پێغەمبەری خۆشەویستمان لەگەڵ ئەو هەموو سۆز و میهرەبانیەی، لەگەڵ ئەو هەموو نەرمونیانیەی، لەگەڵ ئەو هەموو ڕەحمەت و خۆشەویستەی، بەڵام هەندێک حاڵەت هەبووە، هەندێک مەوقیف هەبووە، هەندێک کات هەبووە لەبەرەوەی تاوانی تێدا ئەنجام دراوە، لەبەرەوەی کارێکی ناڕەوای تێدا ئەنجام دراوە. لەو حاڵەتەدا پێغەمبەری خۆشەویستمان تێیدا تووڕە بووە. ئەویشان عەبدوڵای کوڕی جەعفەری کوڕی ئەبوو طالب ڕەزا و ڕەحمەتی خوددا لە هەموو لایەن بی دەفەرمێ: أردفني رسول الله صلى الله عليه وسلم خلفه ذات يوم. پیغمبری خۆشەویستمان صلى الله عليه وسلم ڕۆژێکیان منی لە دوای خۆی لەسەر پشتی وڵاغێک دانا. اینجا دەفەرمێ: فأسر إلي حديثا لا أحدث به أحدا من الناس. پیغمبری خوا بە نهێنی شتێکی پێوتم کە منیش لە بۆ کەسی باس نەکەم. یعنی هەندێک لە تایبەتمەندیەکانی پێغەمبەری خوا ئەوە بووە کە هەندێک شتی لای سەحابەکان باس کردووە وەکو نهێنی، ئەوەش وەکو عیبرەتێک، وەکو ئامۆژگاریەک لە بۆ ئێمە کە بتوانین نهێنیەکان بپارێزین. اینجا دەفەرمێ: وكان أحب ما استتر به رسول الله صلى الله عليه وسلم لحاجته هدفا. پێغەمبەری خۆشەویستمان هەر کاتێک کە دەستاوی هەڵبگرت بایە لەو کاتەدا لە خەڵکی دوور دەکەوتەوە، زۆر حەزی دەکرد و لە ڕووی شەرعیشەوە ئەو بابەتە بە هەند وەرگیراوە ئەوەی کە دەچوە پەنای دیوارێک، پەنای بەردێک، پەنای شتێک، بەوەی کە لە خەڵکی دوور دەکەوتەوە. اینجا دەفەرمێ لە یەکێک لە سەفەرەکاندا پێغەمبەری خۆشەویستمان دەخەل حائطا لرجل من الأنصار، چووە پەنای دیوارێک، دیواری یەکێک لە ئەنساریەکان بۆ ئەوەی کە دەستاو هەڵبگری. فإذا جمل، لەو کاتەدا پێغەمبەری خوا صلى الله عليه وسلم چاوی بە وشترێک کەوت. فلما رأى النبي صلى الله عليه وسلم حن وذرفت عيناه. دەفەرمێ کاتێک کە ئەو وشترە پێغەمبەری خوای بینی، دەفەرمێ وەکو ئینسان بە شێوازی خۆی، بە طەبیعەتی خۆی گریا و فرمێسک لە چاوەکانی بارین. ئەوەش طبعاً وەکو معجزەیەکە لە معجزەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە بە زمانی حاڵ قسە و گفتوگۆی کردووە و حاڵی بووە لە حاڵ و ئەو کێشە و گرفتانەی کە لە حیوانات و جانلەبەرەکان هەیە. فأتاه النبي عليه الصلاة والسلام فمسح ذفراه فسكت. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چونکە سۆز و ڕەحم و میهرەبانی زۆر بووە، لەو حیوان و لەو وشترە نزیک دەبیتەوە فرمێسکەکانی دەسڕی. فقال، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی: من رب هذا الجمل؟ لمن هذا الجمل؟ ئەو وشترە ئی چێیە؟ خاوەنی ئەو وشترە چێیە؟ فجاء فتى من الأنصار، جنزێک هات لە گەنجە ئەنساریەکان. فقال لي يا رسول الله، قوتي ئەی پێغەمبەری خوا ئەو وشترە وشتری منە. فقال، پێغەمبەری خوا فەرمووی لەو کاتێک کە تووڕە بوو، خۆی لەو کەسە تووڕە کرد، فەرمی: أفلا تتقي الله في هذه البهيمة التي ملكك الله إياها. ئایا لە خوددا ناترسی دەربارەی ئەو وشترەی کە خوای گەورە بە تۆی بەخشیە و مڵکی تۆیە؟ فإنه شكا إلي أنه تجيعه وتدئبه. پێغەمبەری خوا فەرمی ئەو وشترە شەکوای حاڵی خۆی هێناوەتە لای من، شکایەتی لە تۆ کردووە، لە تۆ تووڕە و عاجزە، چونکە هەم برسی دەکەی و هەم باری قورسیشی لێبار دەکەی. کەواتە پێغەمبەری خۆشەویستمان صلی الله عليه وسلم لەو حاڵەتەدا زۆر پێی ناخۆش بوو و زۆر عاجز بووە، زۆر تووڕە بوو لەو گەنجەی کە بەو شێوەیە ئەزیەت و ئازاری ئەو وشترەی داوە. هەزار سەڵات و سەلام لەسەر ئەو پێغەمبەرە خۆشەویستەی کە نەک بەرامبەر بە مرۆڤەکان و بەرامبەر بە ئافرەت و بەرامبەر بە کەم ئەندامان، بەڵکو بەرامبەر بە حیوانات و جانلەبەرەکان ئەو سۆز و ڕەحم و میهرەبانی هەبووە و لەو کەسە تووڕە بووە کە وشترەکەی ئەزیەت داوە، ئازاری داوە، خواردنی پێ نەداوە و هەروەها باری قورسیشی لەسەرشان بار کردووە. لە خوای گەورە داواکارین لە شەفاعەتی ئەو پێغەمبەرە خۆشەویستە
بێبەشمان نەکە ئینشاءالله. والسلام عليكم ورحمة الله وبركاته.